کەمتر لە دە ملیار دینار بۆ خەزێنەی گشتی دەگێڕێتەوە، بەڵام قسە لەسەر گەندەڵییە گەورەکانی بواری نەوت و خاڵە سنووریەکان و قۆرخکردنی بازاڕ لەلایەن کۆمپانیا حزبیەکان ناکرێت. دوای پەسەندکردنی یاسای چاکسازی لە یەکێک لە بڕگەکانی یاساکەدا هاتووە، خانەنشینبوونی پلە باڵاکان ئارەزوومەندانەیە و دەتوانن بگەڕێنەوە سەر کارەکانی پێشوویان. لە ئێستادا هەندێک پەرلەمانتار بۆ موزایەدە و هەندێکیشیان بۆ دڵسۆزی فۆڕمی ڕەتکردنەوەی خانەنشینی پەرلەمانیان پڕکردۆتەوە، بەڵام بە بۆچوونی شارەزایانی بواری یاسایی پڕکردنەوەی فۆڕمەکە هیچ ئاسەوارێک بەدوای خۆیدا ناهێنێت و ئەو پەرلەمانتارەی فۆڕمەکەی پڕکردۆتەوە دەتوانێت لە کۆتایی خولەکە خۆی خانەنشین بکات. بە وتەی شارەزایانی بواری ئابووری، کەمکردنەوەی جیاوازی نێوان پلە باڵا و فەرمانبەری ئاسایی کارێکی دروستە، بەڵام ناکرێت هەموو چاکسازییەکان لەوەدا کورت بکرێتەوە. بەپێی لێدوانی بەرپرسانی حکومەت، ئەگەر یاسای چاکسازی بەسەر پلە باڵاکاندا جێبەجێ بکرێت، مانگانە کەمتر لە دە ملیار دینار بۆ دارایی گشتی دەگەڕێتەوە. بە بڕوای چاودێران، دەبێت فشارەکان بۆ بنەبڕکردنی گەندەڵەکانی خاڵە سنووریەکان چڕ بکرێنەوە، لەبەر ئەوەی کۆمپانیا هەیە مانگانە هیچ کارێک نەکات بەڵام نۆ ملیۆن دۆلاری دەست دەکەوێت کە یەکسانە بەو بڕە پارەی مانگانە حکومەتی هەرێم لە گێڕانەوەی مووچەی پلە باڵاکان لە کاتی جێبەجێکردنی یاسای چاکسازی دەستی دەکەوێت. بەپێی بەدواداچوونی پەرلەمانتاران لە خاڵە سنووریەکان تاڵانیەکی بەرفراوان بەڕێوە دەچێت و چەند کۆمپانیایەک بە نایاسایی مانگانە 50 ملیار دیناریان دەست دەکەوێت. تاڵانکاریی خاڵە سنوورەکان جۆراوجۆرە، بۆ نموونە کۆمپانیا هەیە مانگانە لە هێنانی هێلکەی قاچاغ دە ملیار دیناری دەست دەکەوێت. لەلایەکی دیکەوە گەندەڵیکی گەورە لە دۆسیەی نەوتی هەرێمدا هەیە، بەڵام تاوەکو ئێستا دەستی بۆ نەبراوە. بە وتەی بەشێک لە ئەندامانی لیژنەی دارایی پەرلەمانی کوردستان، ئێستا داهاتی مانگانەی هەرێم بە بۆری لە 800 ملیار دینار زیاترە، بەڵام تەنیا 350 ملیار دینار دەگەڕێتەوە وەزارەتی دارایی و نیوەی زیاتری نازانرێت چی لێدەکرێت و چۆن خەرج دەکرێت. لە هەمان کاتیشدا لە بواری بازاڕدا کۆمپانیا حزبیەکان قۆرخی بازاڕی وزە و دەرمان و جگەرە و خۆراکیان کردووە بە جۆرێک مانگانە بە دەیان ملیۆن دۆلاریان دەست دەکەوێت. قۆرخکاریی بازاڕ لە لایەن کۆمپانیا حزبیەکان زۆر بەرتەسک کراوەتەوە. بۆ نموونە تەنیا دوو کۆمپانیا لە هەرێم قۆرخی هێنانی دەرمانیان کردووە. هەروەها دوو کۆمپانیای دیکەش مافی هاوردەکردنی جگەرەیان پێ بەخشراوە. بە بڕوای شارەزایانی بواری ڕووبەڕووبوونەوەی گەندەڵی، نابێت چاکسازیکردن تەنیا لە کەمکردنەوەی بەشێکی کەمی مووچەی خانەنشینی پلە باڵاکان کورت بکرێتەوە، بەڵکو دەبێت هەنگاوی کرداری بۆ چاکسازی لە دۆسیەکانی نەوت، خاڵە سنووریەکان، وەبەرهێنان، قۆرخکردنی بازاڕ لەلایەن کۆمپانیا حزبیەکان، گێڕانەوەی موڵکی گشتی و پارە براوەکانی هەرێم لە دەرەوەی وڵات بدرێت. جارێکتر سڵاوتان لەبێت بینەرانی بەڕێز سوپاس بۆ میوانەکانمان کاک لوقمان گە سەرەتا لە بەڕێزتانەوە دەست پێ بکەین بە دیاریکراوی یاسای چاکسازی لە موچە و خانەنشین و دەرماڵەکان چی لە ژیانی خەڵک دەگۆڕێت هیچ گۆڕانکاریێک لە ژیانی خەڵک دروست دەکات؟ بەڵێ سەرەتا سڵاو بۆ ئێوە سڵاو بۆ بینەرانی ئازیزی کەناڵی پێ بێگومان یاسای چاکسازی لایەن حکوومەتتی هەرێمی کوردستانەوە لە خولی ڕابردوو ئەم یاسایە لە قۆناغی قەیرانی دارایی ئاراستەی خولی چوارەمی پەرلەمانی کوردستان کرابوو، بەڵام ئەو کات فراکسیۆنە جیاوازەکان نەیانتوانی ڕێککەون لەسەر تێپەڕاندنی ئەم یاسایە، بۆیە ئەم یاسایە جارێکی تر لە خولی پێنجەمەوە ئاراستەی پەرلەمانی کوردستان کرا و دوای چەندین کۆبوونەوە لەلایەن لیژنە تایبەتمەندەکان لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستان لەسەر پڕۆژەیاسای چاکسازی بەتایبەت چاکسازی لە خەرجیدایە ئەمە ئەگرێتەوە، بۆیە ئەم لەم چاکسازیە حکوومەتی هەرێمی کوردستان ئامانجی زیادکردنی مووچە نەبووە، بەڵکو ئامانجی کەمکردنەوە و ڕێکخستنەوەی جارێکی تر مووچە و دەرماڵە و خانەنشینی بووە. بۆیە ئەمە هەنگاوێکە بە ئاراستەی چاکسازی، بەڵام هەر وەکو خۆشتان لە ڕاپۆرتەکەتاندا ئاماژەتان پێدا، چاکسازی ڕاستەقینە لە داهات دەکرێت بەر لەوەی لە خەرجی بکرێت، بەڵام ئەوەش بەو مانایە نییە کە ئێمە. پەسەندکردنی ئەم یاسایە نادیدە بگرین، پێمان وابێ هیچ لە دۆخەکە ناگۆڕێ، بە جۆرێک لە جۆرەکان چەندین خاڵی ئیجابی تێدایە کە ئەتوانرێ حکوومەتی هەرێمی کوردستان سوودی لێ ببینێ بە ئاراستەی کردنی زیادکردنی داهات و دواتریش ئەم زیادکردنە داهاتە هەر وەکوو ئیتفاقی لەسەر کراوە کە لە زیادکردنی مووچەی خانەنشینی مەدەنی سەرف بکرێت. بە دیاریکراوی کاک لوقمان بۆ خەڵک بۆ چی تێدایە ئەو خاڵە گرینگانەی کە کاریگەری هەبێ یانی گۆڕانێکی ئەوتۆ لە ژیانی خەڵک دروست دەکات؟ بەداخەوە یاسای چاکسازی دوای ئەوەی پەسند کرا لە پەرلەمانی کوردستان، مەسەلەی مووچەی پلە باڵاکان ئەوەندە زەق کراوەتەوە لە تۆڕە کۆمەڵایەتیەکان و لە کەناڵەکانی ڕاگەیاندن، جۆرێک لەلایەن بەشێک لە ئەندامانی پەرلەمان مزایەدەی پێوە ئەکرێ کە ئەمە حەقیقەت و ڕاستی نیوە، جۆرێک لە جۆرەکان ڕای گشتی و شەقام با بڵێین بە هەڵە براوە لەم مەسەلەیە. بۆیە ئەمە لە ئەهەمیەتی با بڵێین خاڵە گرنگەکانی یاساکە زیاتر خەڵک تەرکیزی لەسەر نەبووە بۆ نموونە ئەمە جارێکی تر دامەزرانی سندوقی خانەنشینی، یەکخستنەوەی بەڕێوەبەرایەتییە خانەنشینییەکان و هەروەها ڕێکخستنەوەی پاسەوانی و کەمکردنەوەی ژمارەی پاسەوانی و هەروەها با بڵێین جارێکی تر پێداچوونەوە بە خانەنشینی ئەو کەسانەی کە بە نایاسایی خانەنشین بوونە هەڵەوەشێنەوە هەروەها 464 کەس کە بە پلەی وەزیر تاکو بەڕێوەبەری گشتی خانەنشین کراون کە ڕۆژێک لە ڕۆژان مومارەسەی ئەو وەزیفەیان نەکردووە و هەڵەوەشێتەوە و خانەنشینەکەیان لە ئەوانەی کە لە بزوتنەوەی ڕزگاریخوازی گەلی کورددا ڕۆڵیان هەبووە لە چوارچێوەی یاسای خانەنشینی پێشمەرگە با بڵێین جارێکی تر خانەنشین نەکرێنەوە هەروەها با بڵێین دامەزران با بڵێین کردنەوەی هەژمێرەی بانکی بۆ تەواوی فەرمانبەرانی هەرێمی کوردستان و هەروەها ئەو پاشەکەوتەی کە لە چوارچێوەی یان ئەو پارەی لە چوارچێوەی جێبەجێکردنی ئەم یاسایە دەست ئەکەوێ حکوومەتی هەرێمی کوردستان مولزەم کراوە کە لە دوای سێ مانگ ڕاپۆرتێک ئاراستەی پەرلەمانی کوردستان بکا بۆ ئەوی بتوانین دواتر مووچەی خانەنشینی مەدەنی کە داواکاری سەرجەم فراکسیۆنە جیاوازەکانی پەرلەمان بۆ بکرێتە 400 هەزار دینار حکوومەت بەڵێنی داوە کە لە دوای ئەوەی ژمارەی قەبارەی پارەکەی کە ئەگەڕێتەوە دەستمانەکەوێت زیاد بکا هەروەها مەسەلەی ئیمتیازاتی کەسوکاری شەهیدان پارێزراوە زیندانی شەهیدان زیندانە سیاسیەکان پارێزراوە وا بڕیارە کە حکوومەت لیژنەیەک پێک بهێنێ بۆ پێداچوونەوە بە لیستی شەهیدان و زیندانیانی سیاسی و ئەوانەی بەدەر لە حوکمەکانی یاسای خانەنشینی شەهیدان و زیندانیانی سیاسی خانەنشین کراون ئەمانە هەڵەوەشێتەوە خانەنشینیەکەی ئەوە عەفوم با بڵێین شەهیدانەکەیان هەڵەوەشێتەوە یاخود ئەوانەی کە بە ناحەق زیندانی لە چوارچێوەی زیندانە سیاسیەکان موچەیان بۆ بڕاوەتەوە ئەمانەش ئەگەر زیندانی سیاسی نەبووبن بە شێوەیەک لە شێوەکان سوودمەند بوون هەڵەوەشێتەوە کە هەموو ئەمانە هەنگاوێکە بەڵام هەمووی تی نەخێر منیش لەگەڵ ئەمەدام ئەمە هەنگاوێکی بچووکە پێویستە لە داهاتوودا حکوومەت بە زووترین کات ڕێ و شوێنی پێویست بگرێتە بەر بۆ ئەوەی بتواندرێت چاکسازی لە داهات بکرێت. سەرەڕای ئەوە پێشووتر ئەوەی کە پێی ئەگۆترێ پلە باڵا کە لە بەڕێوەبەری گشتی ڕا دەست پێ ئەکات تاکوو سەرۆکی هەرێم بە سەدا هەشتای کۆی مووچە و دەرماڵە خانەنشین کرا لە قۆناغی ئێستادا لە سەدا پازدەوە دەست پێ ئەکا سەدا 50 سەقفە زەمەنییەکەیەتی. پێشووتر ئەندامانی داواکاری گشتی و و دادوەرە بەڕێزەکان بە 100% خانەنشین بوون بەڵام سەدا سی خانەنشینیان دابەزاند دابەزێنراو بۆ سەدا حەفتا. ئەمانە هەنگاوێکە بە ئاراستەی چاکسازی کردن، بۆیە ناکرێ ڕۆڵی ئەم خاڵە ئیجابیانە نادیدە بگرین، لە هەمان کاتدا لەوە تێئەگەین کە پێویستە مووچەی توێژی کەمئەندامان و خاوەن پێداویستە تایبەتەکان و و خانەنشینانی مەدەنیش بەرز بکرێتەوە. بەڵێ بەڵێ سوپاست دەکەم کاک لوقمان دەگەڕێمەوە لات دکتۆر جەنابیشت بەخێر بێی دەمەوێت سەرنجی بەڕێزت بزانم پێت وایە ناوەڕۆکی یاساکە لەگەڵ ناونیشانەکەی دێتەوە کە باسی چاکسازی لە مووچە و خانەنشینی و دەرماڵەکان دەکات شتێکی ئەوتۆش لە ژیانی خەڵک دەگۆڕێ بە بۆچوونی بەڕێز؟ بەڵێ سپاس بۆ تۆ سڵاو بۆ میوانەکەت و بۆ بینەرانی بەڕێزی بەرنامەکەت بەڕاستی ئەم یاسای چاکسازی کە پرۆژەیەک بوو دوای مناقەشەکردنی لە پەرلەمان من تا ئەمڕۆ شەر متابعەم کرد لە دۆست نووسێ پێگەی پەرلەمان یعنی وەکو یاسایە کە دەنگی لەسەر درا و پەسند کراوە لە پەرلەمان یعنی عەرز نەکراوە بۆیە بەڵێ بەڵام دەڵێن تا سەرۆک هەرێم پەسندی نەکات ئەوان بڵاوی ناکەنەوە. لە پەرلەمانی عێراقی یعنی هەر یاسایە کە خوێندنەوەی یەکەمی بۆ دەکرێت عەرز دەکرێت خوێندنەوەی دووەمی بۆ دەکرێت و پەسند دەکرێت عەرز دەکرێت پێویستە عەرز بکرێت یاساکە تاوەکو خەڵک قسەی خۆی لەسەر بکا یعنی بی بزانێ لێی تێبگا بڵاو بکرێتەوە کە پێش ئەوەی بچێ بۆ سەرۆکی هەرێم چونکە لەوانەیە مەسەن لەو فترەیەدا کە دەڕوا بۆ سەرۆکی هەرێم خەڵک قسەی لەسەر بکا شتی لەسەر بنووسێ شتێک لای سەرۆکی هەرێم دروستکا مەسەن کە ئیعادە نەزەرێک وا بکات لە قانونە بکاتەوە وەکو زۆر قانونی تر بۆیە پێویست بوو بە لەسەر پەرلەمانی کوردستان کە ئەو ڕۆژەی کە. دوسێ ڕۆژ پێ ئێستا بوو پەسەندیان کرد عەرزیان کرد بە ئەم یاسایە ئەم یاسایە بەڕاستی وەک لە مادەی یەکەمیدا هاتووە دەڵێ بەرجەستەکردنی بنەماکانی یەکسانی و دادپەروەری و شایستەبوون لە خەرجکردنی مووچە و دەرماڵە یانی کە دێی ئەمە بەراورد بە ناوەڕۆکەی دەکەی بەداخەوە یانی ئەم یەکسانی و دادپەروەریە بەرجەستە نابێ بەو شێوەیە چکە تۆ ئەگەر بتەوێ یەکسانی و دادپەروەری دەستەبەر کەی دەبێ بە هەموو کایەکان و هەموو پێککاندا بچیەوە دەبێ هەوڵ بدەی ئەو پەڕی یەکسانی دروست کەی بۆ پێی مادەی چواردەی دەستور دەستوری عراقی کە ئێمە خۆمان دیعای گەو زۆرمان بۆ کردووە کە ئەم دەستورە پەسند بکرێ و پێمان باشە تا ئێستاش پێمان باشە ئەم دەستورە مادەی چواردەی دەستور و زۆر مەوادی دیکۆمنتە نێودەوڵەتەکان بۆ نمونە جاری گردردونی مافی مرۆڤی ساڵی 1940 یاخود هەردوو عهدی نێودەوڵەتی ساڵی 66 یاخود حتا ئیعلانی ئیستیقلالی ئەمریکی و بڕوانامەی ئیعلانی سەربەخۆی هاوڵاتی فەرەنسی ساڵی 1789 ئەمانە هەموو تاکید لەسەر یەکسانی هاوڵاتیان دەکەنەوە. یەکسانی هاوڵاتیان یەکسانێکی قانونیە یەکسانی یەکسانیەکی واقعی ئێمە ناتوانین بێنینە دی یعنی ناتوانین مەسەن مامۆستایەکی زانکۆ وەکو فەرمانبەرێک کە شادەی شەشی ئیبتیدائی هەیە، شادەی سێی متوەسطەی هەیە یاخود لە بەینی پەرلەمانتار و وەزیر و ئەمانە هەموو یەکین لەبەرئەوەی مەرکەزەکەیان جیاوازە لێکتر لە ڕووی مادیەوە بڵێن سەتا سەد وەکو یەک بێن یەکسانیان کەین بەڵام لە ڕووی قانونیەوە دەبێ یەکسانیان کەین بە شێوەیەک کەوا ئێمە لانی کەم حەدی ئەعلای مووچە حەدی ئەدنای مووچە دیاری کەین بە شێوەیەک ئەم حەدی ئەدنایە هەر کەسێکە تۆ دیاری دەکەی لەسەر ئەو ئەساسە دیاری دەکەی کە بتوانێ مانگانە پێی بژی ئینجا نرخ نزمترین ڕادەی خانەنشین بوونە نزمترین ڕادەی موچەیە ئەمە پێویستە تۆ دیاری بکەی لەسەر ئەساسێکی ئابووری دارایی کە بتوانێت مانجێک بە ڕەفاهیەت لانیکەم پێی بژی لە وڵات ئەمە کە ئەمە لە نە لە هەموو یاساکانی هەرێم نەکراوە نە لەو قانونەش هەوڵی بۆ نەدراوە ئەمە بکرێ حتا مەسەن نزمترین ڕادەی موچەی خاننشینی دیاری نەکراوە بەڵێ ئەولەویات بۆ زیادکردنی موچەی خاننشینی لەو داهاتەی دەگەڕێتەوە ئەمە دیار نییە ئەمە شتێکی مەتاتیە ئەمە لەوانەیە بەیانی مەسەن دە دینار بڵێ ئەوە هەر خاننشینێک دە هەزارمان بۆ زیاد کرد یا پازدە هەزار یا هەر نەشیکە بڵێ زیاد نەبوو ئێمە شتی قانون تەعامول لەگەڵ شتی مادی و مەلموس دەکا تۆ بە قانون دەبێ بڵێ مەسەن حەدی ئەدنای ڕاتبەکە هەندێ چۆن مەسەن لە قانون هزار دیناریش زیاد بکات پەرلەمان ناتوانێت لێپرسینەوە لەگەڵ بکات لەبەرەوەی دەڵێت ئەولەویەت بۆ زیادکردن لە ڕێژەکەی دیاری نەکردووە ڕێژەکە دیاری نەکراوە دوای کێشەی ئەم وڵاتەش ئەوەیە کە ئەسڵەن میزانیە دیار نییە پەرلەمان لەگەڵ ڕێزم بۆ پەرلەمان تا ئێستاش نازانێت میزانی ئەم وڵاتە چەنە داهاتەکەی چەنە کە دێ و خەرجیاتەکەشی چەنە لەگەڵ ڕێزم بۆ هەموو پەرلەمان و ئەندامانی پەرلەمان کێشەی ئەم وڵاتە ئەوەیە کە یەک لە مهمە سەرەکیەکانی پەرلەمان ئەوەیە بزانێ بودجەی وڵات میزانەی وڵات لە پێش چاوی ئەو وەربگیرێ و سەرف بکرێ ئەی بۆ مەسەلەن دەڵێ میزانیە پەسند نەکراوە لە پەرلەمان لە هەموو دنیادا وایە چونکە پەرلەمان لێپرسینەوە دەکا ئەم داهاتە چۆن پەیدا بووە لە کوێوە بێ چۆنی سەرف دەکرێت بۆیەش لەگەڵ میزانیەکە پێویستە حسابی ختامی ساڵی پێشوو تەقدیم بکرێ باشە بەس پێت وایە بە شێوەیەکی گشتی لە ژیانی خەڵک ناگۆڕێ ئەم یاسایە شتێکی ئەوتۆ؟ نەخێرمە بەڵام شتێک کە ناڕەزایی لەسەر بووە مەسەلەی خانەنشین کردنی پلە تایبەتیەکانە یاخود پەرلەمانتارانە بە تایبەتی لەگەڵ ڕێزم مەسەن ئەمانە بە شێوەیەش تری لێکراوە کە زیاتر هاتوون مەسەن نسبەتێکی کەمتریان داناوە بەڵام لەگەڵ ئەوەشدا ئەم نسبەتە کەمترە یعنی هەر زۆرە هەر زۆر زۆرە باش کاریگەری لەسەر میزانەی وڵات هەیە چونکە پەرلەمانتار لەگەڵ ڕێزم هیچ ئەساسێکی قانونی نییە بۆ خانەنشینی خانەنشینی بۆ مۆزەفە، بۆ فەرمانبەرە، ئەوەی کەوا تەعین دەبێ بە پلەکانی وەزیفیدا دەڕوا ساڵانێک خزمەت دەکا ئەمجا پارەی تەقاعودی لێ دەبڕێ ئەمانە لە دواکاتدا ئەم کەسە لە کۆتایەکانی تەمەنی یاخود چەند ساڵێک لەوانەیە لە تەقاعودیەکەی بخوا و کۆچی دوایی دەکانی ئەوە نییە مەسەن بتوانێت 20 ساڵ ئەوەی کە تەقاعود دەبێت 20 ساڵ بۆ خۆی لەسەر خانەنشینیەکە بژی بەڵام لەگەڵ ڕێزم پەرلەمانتارێک کە مەسەلەن وەزیریشە با بۆ وەزیریش و پەرلەمانتار بەڕێوە نا یعنی تۆ هەموو وەزیفەیەک هەموو وەزیفە وەزیفەکان باش. دەبێت تۆ بەپێی لەسەر ئەساسێکی عام قاعیدەیەکی عام قانون ئەوەیە کەوا بە یەک چاو تەماشای هەمووی دەکات قاعیدەیەکی عام و مجەڕەد دێ مەسەلەن دەڵێ فەرمانبەر بەو شێوەیە بەڵام لە ناو فەرمانبەرەکان تۆ مدیرت هەیە مدیر عامت هەیە وەکیل وەزیرت هەیە ئەمانە هەمووی ڕێزی خۆی بۆ داندرێ بۆ بەپێی ڕاتبەکەی. دواتر گەڕێم بۆ لای بەڕێز لەسەر ئەو فۆرمەی کە پڕ دەکرێتەوە ئایا هیچ ئیعتیبارێکی قانونی هەیە و فۆرمەی ڕەتکردنەوەی خانەنشینیەکە کاک لوقمان بگەڕێمەوە لای بەڕێزت سەبارەت بەوەی کە بەڕێز وتت مەسەلەی پاشەکەوتەکەی تێدایە ئەم پڕۆ یاسا چاکسازی و مەسەلەی زیادکردنی مووچەی خانەنشینان. بەس ئێوە مەسەلەن کە دەنگتان بەو یاسایە دا، پێتان وانییە ئێستا حکومەت توانای هەبوو کە ئێوە مولزەمی بکەن بەوەی کە پاشەکەوتەکە بداتەوە بۆ نموونە بۆ قەرزەکانی هاوڵاتیان کە لەسەر حکومەتە یاخود بڵێین ڕێژە دیاری بکەن بۆ خانەنشینی داهاتی هەرێم ئێستا زۆر زیادی نەکردووە؟ لە خوێندنەوەی دووەمی ئەم یاسایە ئەتوانم بڵێم زۆرینەی پەرلەمانتارانی فراکسیۆنە جیاوازەکان پێشنیازیان کرد کە کەمترین موچەی خانەنشینی 400 هزار دینار بێ دوای ئەوەی راپۆرتی کۆتایی ئەنووسرێ لەلایەن لیژنە تایبەتمەندەکانەوە لەگەڵ حکوومەتتی هەرێمی کوردستان وەزیری دارایی حکوومەتی هەرێمی کوردستان کۆبوونەوە کرا لیژنە تایبەتمەندەکان بۆ ئەوەی ئەم خاڵە جێگیر بکرێت، بەڵام حکوومەت نەچووە ژێر ئەم بارە. خۆشت دەزانی پەرلەمانی کوردستان کاتێک یاسایەک دەرەکا، بەتایبەت ئەو یاسایانەی کە ڕەهەندی داراییان هەیە، ئەبێت جێبەجێ بکرێت، ئەگەر یاساکە جێبەجێ نەکرێت، تۆ یاسات دەرکرد و حکوومەت پێ پابەند نەبوو، کە ڕەنگە ئەمەش بە جۆرێک لە جۆرەکان بە شکست بۆ پەرلەمانی کوردستان بگەڕێتەوە. من باشە نموونەت بەس کاک ئەدەمێ. لوقمان بەڵێ خۆت بڕی ساڵی بەڵێ 2014 بەڵێ. ساڵی 2014 با جوملەکەم تەواو کەم. بەڵێ. پەرلەمانی کوردستان پڕۆژە بڕیاری ژمارە 19 ی دەرکردووە بۆ هاوتاکردنی مووچە و دەرماڵەی هێزەکانی پێشمەرگەی کوردستان هاوتای هێزەکانی ناوخۆ بکرێت، بەڵام حکوومەت جێبەجێی نەکرد بە بیانووی ئەوەی کەوا توانای دارایی نییە. بۆیە ئەمەش یەکێک بوو لەو خاڵانەی کە زۆرتر مشتومڕی لەسەر کرا کە نیگەرانیشی لێکەوتەوە لێت ناشارمەوە، بەڵام حکوومەت زەمانەتی ئەوەی دا کە دوای سێ مانگ لە جێبەجێکردنی ئەم یاسایە کۆی ئەو داهاتەی لە گێڕانەوەی ئەو خەرجیانەی کە دەستی ئەکەوێت یاخود لە هەڵوەشانەوەی ئەو خانەنشینانە و کەمکردنی خانەنشینی پلە باڵاکان دەستی ئەکەوێت بە ڕاپۆرتێک سەرۆکایەتی پەرلەمانی کوردستانی لێ ئاگادارەکاتەوە و ئەکەونە گفتوگۆ بۆ ئەوەی بتوانن موچەی خانەنشینی مەدەنی پێ بەرزکەنەوە ئەمە وەکو زەمانەتێک لەلایەن حکوومەتی هەرێمی کوردستان دراوە بە پەرلەمانی کوردستان ئێمە هەمومان لەگەڵ ئەوەین کە موچەی وەکو برای بەڕێزم کاک دکتۆر شۆڕش ئاماژەی پێدا توێژی هەرە خواری و کە توێژی با بڵێین خانەنشینی فەرمانبەرانن کە مووچەکەیان لە 240 هەزار 200 هەزار کەمترین مووچەیانە کە ئەمە لە هەلومەرجی ئێستادا بەشی بژێوی ژیانیان نەک ناکا بەڵکو شایستەی ئەوە نیە هەر باسیش بکرێ و هەروەها خاوەن پێداویستە تایبەتەکان زۆر جەختی لەسەر کراوە کە ئەمانە ئەبێ مووچەیان چاک بکرێ بۆیە ئەمە زەمانەتێکە و حکوومەت دایتی سەبارەت بە هەژمێرەی بانکی ئێمە ئاماژەمان پێدا هەژمێرەی بانکی ئەکرێتەوە بۆ مووچەی فەرمانبەران دیسان حکوومەت وتی، ئێمە هەژمێرە بانکیەکە ئەکەینەوە، ڕازی و ڕەزامەند بووین لەسەر ئەوەی هەژمێرەی بانکی بکرێتەوە بۆ ئەوەی پاشەکەوتی مووچەی فەرمانبەران بە یاسایی بکرێت لە قۆناغی یەکەمدا. خۆت ئەزانی پێشووتر حکومەتی هەرێمی کوردستان لە قۆناغی قەیرانی دارایی بە بڕیارێکی تاکلایەنەدا پاشەکەوتی مووچەی سەپاند بەسەر مووچەخۆرانی هەرێمی کوردستاندا کە ژمارەیەکی زۆر یاخود ڕێژەیەکی زۆر لە مووچەی فەرمانبەرانی پاشەکەوت کردووە. ئەمە بڕیارێکی حکومەت بووە، بەڵام لە چوارچێوەی ئەم یاسایەدا ئەمە بە یاسایی ئەکرێ و هەژمێرەیەکی بانکی ئەکرێتەوە هەر فەرمانبەرێک ئەزانێ حکومەت چەند قەرزدارە. باشە کاک لوقمان ئێمەش لەوە بەڵێ تێئەگەین کە بەڵێ. ئێمە پێشنیازمان کرد کە پێویستە پێویستە لانی کەم لە قۆناغی یەکەم ئەگەر حکومەت توانای دارایی نییە حکومەت قەرزداری هاوڵاتیانی هاوڵاتیش قەرزداری حکومەتە ئەوانە بەرگێک بخەین بەڵام ئەمەش لێت ناشارمەوە ئەمەش جێگیر نەکرا دواتر ئەم خاڵە ئیزافە کرا کە پێویستە حکومەتی هەرێمی کوردستان لە لە ماوەی شەش مانگ لە جێبەجێکردنی ئەم یاسایە هەرچی قەرزە لەسەر کۆمپانیا ئەهلیەکان، کۆمپانیا بازرگانەکان وەری بگرێتەوە، ئەم پارەی کە وەری ئەگرێتەوە لە پاشەکەوتی مووچەی فەرمانبەران بیداتەوە. ئەمانە گفتوگۆی لەسەر کراوە. کە لە من بپرسی لە کۆی پرۆژەیاساکە ڕازی وەکو ئەندامی ئەندامێکی پەرلەمان من من لێ ڕازی نیم لە لە ئاستی تموحی ئێمە نییە بەڵام نادیدەشی ناگرم پێمان وا نییە کە ئەم پرۆژەیاسایە هیچ لە دۆخەکە نەگۆڕێ بەڵام ئەوەی کە ئێستا لە شەقام زیاتر قسەی لەسەر ئەکرێ ئەمەیە کە مەسەلەی خانەنشینی پلە باڵاکان زیاتر زەق کراوەتەوە بەشێکیان کە ئەگەر خۆیان خانەنشین بکەن خۆیان خانەنشین بکەن ئەندامانی پەرلەمانە یاخود لە پۆستەکانی ترە ڕەنگە خانەنشیەکەیان لە ملیۆن و 400 هەزار دینار تێپەڕ نەکا بەنمونە دکتۆرمان هەیە وەزیفەی دکتۆر بووە ئەگەر خۆی خانەنشین بکا زەرەریەتی ئەگەر بچێتەوە ممارەسەی کاری پزیشکی خۆی بکا لە نەخۆشخانەکان ڕەنگە مووچەکەی لە سێ ملیۆن دینار زیاتر بێ گەر خۆی خانەنشین بکا ملیۆنێک و 400 هەزار دینار وەرەگری ئەم حەقیقەتە خەڵک نازانێ دێ ڕەتی ئەکاتەوە ئەیکاتە مزایەدە بەسەر ڕەفیقەکانی تریدا باش. بەشێکیان خزمەتی وەزیفیان نیە لەم یاسایەدا جێگیر کراوە کەسێک 15 ساڵ ئەبێ خزمەتی وەزیفی هەبێ ئەو کات تەقاعود دەبێ بەشێکیان خزمەتی وەزیفیان چوار ساڵە کە ڕەنگە سەدا پازدەکەی بۆ وەربگری لە سەدا بیستی مووچەی کۆی مووچە و دەرماڵە تێپەڕ نەکا کە ئەمە بەیانی بچێ لە وەزیفەیەکی تر کار بکا قازانجیەتی ئەمە دێ بە بیانووی بە بیانووی ئەوەی کە مووچەکەی ڕەت کردۆتەوە مزایەدە ئەکا حەزەکەم یەک حەقیقەت بزانی ژمارەیەکی کەم لە ئەندامانی پەرلەمان بەڵێ. ئەگەنە ڕێژەی 50% ئەمانە ئەگەنێ کە پێشمەرگەی دێرین بووینە یاخود لە لە دام و دەزگاکانی حکوومەت زیاتر لە 20 ساڵ خزمەتی وەزیفیان هەبووە ئەمانە کەمیان ئەگەنە 4 ملیۆن دینارەکەی کە ئەمڕۆ زیاتر زەق کراوەتەوە باش. زۆرینەیان لە ملیۆن و 400 دەست پێ ئەکات تاکو 2 ملیۆن تێپەڕتر ناکا بەڵام ئەمە زۆر زەق کراوەتەوە سەبارەت بە خاڵی شتێک کە برای بەڕێزم کاک دکتۆر شۆڕش ئاماژەی پێدا ئەوەی کە پەیوەندیدارە پەرلەمانی کوردستان بۆ ناتوانێت بودجە نایەتە پەرلەمانی کوردستان زانیاری نییە لەسەر لەسەر بودجەی هەرێمی کوردستان چەندەوە چۆن خەرج دەکرێت ڕۆژی پێنجشەممە وەفدی دانوستانکاری هەرێمی کوردستان دێتە پەرلەمانی کوردستان پەرلەمانی کوردستان دانیشتنێک ئەکرا ئەکات ڕۆژی پێنجشەممە سات یانزەی پێشنیوەڕۆ تایبەت بەوەی ئاستی پەیوەندی گفتوگۆکانی ئێمە لەگەڵ عێراق تا کوێیە و مەسەلەی بودجە گەیشتین بە کوێ و چەند پارە دێ بۆ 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 هەرێمی کوردستان و گفتوگۆکان گەیشتنە کوێ بۆ ئەوەی بەڵێ. پەرلەمانی کوردستان هەم مەبەستی زانیاری هەبی بودجەی کوردستان هەم بوو. سەرنج و تێبینەکانی خۆشیان بۆ وەفدی دانوستانکاری هەرێم بڵێن. بەڵێ. بەڵێ بەڵێ زۆر باشە کاک لوقمان بەس سەبارەت بەوەی کە یانی ئێستا هەندێک لەو پەرلەمانتارانەی کە خانەنشینیان ڕەت کردوێتەوە یانی تۆ هیچ بەڵگەیەکت لەبەردەستە کە بەشێک لەوان ڕەتیان کردوێتەوە بچنەوە سەر وەزیفەکەی پێشووتریان لە ڕووی مادیەوە قازانجیانە لەبەرەوەیانە؟ بەڵێ بەڵێ سەرۆکی فراکسیۆنی نەوەی نوێ ئەگەر خۆی خانەنشین کا لە هەلومەرجی ئێستادا زەرەرەکە ئەگەر بچێتەوە سەر وەزیفەکەی خۆی دکتۆرە و دکتۆری شێرپەنجەیە لە خەستخانەی با بڵێین هیوا دەوامی ئەکەر ئەگەر بچێتەوە سەر وەزیفەکەی خۆی دوو بەرابەری خانەنشینی پەرلەمانتەکەی موچەکەی خۆی وەرەگرێ بەڵام خەڵک ئەم حەقیقەتە نازانێ تیاندا هەیە خاوەنی دکتۆرا و ماستەرە ئەگەر بەیانی بچێت لە یەکێک لە زانکۆکان دەرس بڵێتەوە ڕەنگە لە سەروی دو ملیۆن دینار موچە وەربگرێ بەڵام ئەگەر خۆی خانەنشین کا بە بە حوکمی ئەوەی خزمەتی وەزیفی نییە ملیۆنێک و 400 هەزار دینار وەرەگرێ بۆیە ئەمە جۆرێک لە مزایەدەی بەسەرەوە کراوە با بڵێین بەسەر کراوە من پێم وایە مەسەلەی خانەنشینی پلە باڵاکان کە کەم کرایەوە بەڵێ. هەنگاوێکی باش بوو، من ناڵێم لە ئاستی تموحی ئێمەدا، هەنگاوێکە ئەکرێ لە داهاتوو زیاتر بکرێ. بۆ مەسەلەی خانەنشینی پلە باڵا سێ پێشنیار هەبوو. پێشنیازێک هەبوو کە ئەمەی ئێستا وای لێکراوە فراکسیۆنی یەکێتی نیشتیمانی کوردستان، فراکسیۆنی پارتی، فراکسیۆنی گۆڕان لەگەڵ ئەوە بووین و فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لەگەڵ ئەوە بووین کە مووچەی خانەنشینی پلە باڵاکان 15% وە دەست پێ بکا. بێگومان ئەو کات فراکسیۆنی یەکگرتووی ئیسلامیش تەئیدی ئەمەی کرد، بەڵام دواتر پاشگەز بوونەوە. فراکسیۆنی یەکگرتووی ئیسلامی پێشنیازی کرد یاسای خانەنشینی فیدراڵی بەرکار بکرێت لە هەرێمی کوردستاندا. نەوەی نوێ وتی با ڕەفزی کەین، با هەڵوەشێ، بەڵام هەڵوەشانەوە بە تەنها هەڵوەشانەوەی خانەنشینی پلە باڵاکان ئەمە مەسئولیەتە، خۆ خانەنشینی پڵە بالاکان تەنها پەرلەمانتار ناگرێتەوە، ئەمە پلە باڵا کە ئەڵێین بەداخەوە تەرکیزەکە هەمووی لەسەر ئەندامی پەرلەمانە، لە بەڕێوەبەری گشتی ڕاگرێتەوە تا سەرۆکی هەرێم. چوار ساڵی ڕابردووی ئەندامانی پەرلەمان ئەگرێتەوە، ئەی ئەی ژیان و گوزەرانی ئەمانە؟ ئەو ئەیگۆ هەڵبوەشێتەوە، نەیوت هەڵبوەشێتەوە چیان لێ بکەین کاکە، وتمان یان کەین، بیانگرین، لە وڵات دەریان کەین، سجنیان کەین، موچەیان لێ بگری بڕین، یخۆ ئەبێ بەدیلێکت هەبێ، هەر هەڵوەشانەوە نییە، ئەوان بەس داوای هەڵوەشانەوەیان ئەکرد، سەرەنجام زۆرینە دەنگی بەوە دا کە خانەنشینی پلە باڵاکان لە سەدا پازدەوە دەست پێ بکا و سەقفی ئەعلای سەدا 50 تێپەڕتر نەکا. سوپاست دەکەم دکتۆر. سەبارەت بەو پڕکردنەوەی فۆڕم ئێستا بەشێکیان ڕەنگە بەشێکیان لە دڵسۆز فۆرمەکەیان مەسەلەن پڕکردەوە و خانەنشین ڕەت بکرێتەوە بەشێکیشیان وەک کاک لوقمان ڕەنگە بۆ مزایدە بێ بەس پڕکردنەوەی ئەم فۆرمە هیچ لە دۆخەکە دەگۆڕێت لە کاتێک کە لە یاساکە باس لەوە دەکات کە دوای ئەوەی کە یاساکە دەچێتە بواری جێبەجێکردنەوە پەرلەمانتاران دەتوانن لە ماوەی سی ڕۆژدا فۆرم پێشکەش ئێستا یاساکە نەچۆتە بواری جێبەجێکردنەوە ئەم فۆرمە هیچ ئیعتیبارێکی قانونی هەیە ئەوەی تا ئێستا پڕکراوەتەوە؟ وەڵای خۆی ئەمە لە قانونی هینیش هەیە قانونی بەغداش ئەم یانی ئارەزوومەندە بۆی هەیە مەسەن بەڵێ. بگەڕێتەوە سەر ڕاتبەکەی خۆی بەڵێ. یاخود ئەم تەقاعودیە وەربگرێ بەڵێ. یانی پەرلەمانتار بە پێی ئەو قانونی تەقاعودیە کە لە بەغداش دەرچوو دواتر لە قانونی مەجلیسی نوابی ژمارە سێزدەی ساڵی 2017 لەوێ تەئکیدی لەسەر کردەوە بەڵێ. ئەمە لە قانون شتی وا نییە مەسەن تۆ حوڕیەت بداتە تۆ ئەگەر حەقێکە ئەگەر حەقێکە و ئەساسێکی قانونی هەیە تەواو ئیتر پێویست ناکە. هەیە ڕەتی کەیەوە. مەسەلەن ئەوانەی کە مەرجیان بۆت هەیە تێدایە ڕەتی کەیەوە. مەبەستت یانی ئێستا لەوەی مەسەلەن بەیانی قانونی تەقاعود شمولی من دەکا. بۆچی بڵێ بۆت هەیە کە ڕەتی بکەیەوە؟ دیارە ئەساسێکی قانونی نییە. ئەم قانونە کە حەقی حەق دەدا بە من کە خانشین بکرێم دیارە ئەسڵەن ئەسا بنەمایەکی یاسایی نییە بۆیە مەسەن وام پێ دەڵێ ئەگینا شتی وا نییە تۆ کە قانون دادنێی دەبێ وای دانێی کە قانونەکە بەڕاستی تەتبیق بکرێ بۆ هەمووی دوای ئەمە حەقێکی شەخسی خۆتە ئەمڕۆ ڕەتی دەکەیەوە لەوانەیە بەیانی زروفێک بێ بێتە پێشەوە ناچاری بچی وەری بگری ئەو وەختە کەس ناتوانێ ڕێت لێ بگرێ کەس ناتوانێت بڵێ تۆ تەنازولت کردێت چونکە ئەم حەقە شخصیانە تەنازولی لێ ناکرێ باش تەنازولی بۆ لێ ناکرێت لە کەسانە ڕوو قانونیەوە. مەبەستت لەو کەسانەی کە مەسەلەن ئەگەر مەسەلەکە قانونیە خزمەت و ئەوەیان هەبێت نەک مەبەستم ئەوەی کە بەڵێ. مەسەلەن خزمەتی وەزیفی نەبێت و بەڵێ. تەمەنی کەم بێ ئەوانە شتێکی نادادپەروەرانەیە گەر وەری بگرن موچەکە. خۆی من بە قوان بە بڕوای من ئەسڵەن خانەنشینکردنی چونکە بۆ سەیرکە هەموو دەستوری هەموو دنیا حتا یەکەم قانونی ڕێکخستنی پەرلەمانی کوردستانیش کە لە 92 دەرچوو هیچی ناڵێ موچەی پەرلەمانتار هەموو دەڵێ مکافئە پاداشتی پەرلەمانتار یعنی پێی ناڵێ موچە چونکە موچە بۆ مۆزەفە ئەم موچە وەرناگرێ کەواتە تەقاعود لەسەر موچە دروست دەبێت نەک لەسەر پاداش ئەم پاداشتە بۆ چوار ساڵە ئەو ماوەیە بۆ بتوانێت ئەرکەکانی خۆی ئەنجامدا ئەمە ئەسڵەن لە کە یەکەم پەرلەمان لە دنیا پەرلەمانی بەریتانیا بۆ کە لە پەرلەمانەکانی زوو لە پەریتانیا لە فەرەنسا سەرەتا پەرلەمانتار هەر ئەو پاداشتەشی نەبوو لە کاتی کە نوێنەرایەتی دەکرد چونکە عادەتەن ئەوان ویستیان مەسەن بۆ ئەوەی گەوا بەس ئەو تەبقەی کە لەسەر حکومە تەبقەی برجوازی ئەوان بێن لەبەرەوەی خەڵکی فەقیر نەیدەتوانی بێ لە ناو پەرلەمان خۆی کاندید کا و بەبێ پاداشت بتوانێت ئیش بکە بۆیە دواتر مەسەن وەکو داواکاریەکی دیموکراتی بۆ بەرەوپێشبردنی دیموکراتی وڵات ئەوە بوو کەوا پاداشت بۆ پەرلەمانتار بڕایەوە. لە ساڵی 911 بۆ یەکەم جار بەریتانیا بڕیاری دا کەوا پەرلەمانتار پاداشتی بدرێت. بەڵام دوای ئەوە لە وڵاتانی تر. بەڵام لەوێ کە بڕیار دراوە بەو شێوە فەرقە زۆرە نییە. یانی تۆ ئێستا من مۆزەفێکم پاش 33 ساڵ خزمەت و بە دکتۆراشم هەیە پرۆفیسۆریشم بە هەموو مستحقاتێکی قانونیم من نیوەی پەرلەمانتارێک وەردەگرم. دوای خانەنشین بوون ئێستا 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 ئەگەر ئەگەر ئەو ملیۆن مووچەکەی هەشت ملیۆن بێ من لە دەوری چوار ملیۆن وەردەگرم یعنی نیوەی ئەو وەردەگرم ڕەنگە لەگەڵ مۆزەفێکی حەدی ئەدنا جیاوازەکەی ئەم دەقات بێ ئەگەر زیاتر نەبێ باشە ئیتر تۆ سیر کە ئەم چوار ساڵ دەوام دەکا پاش چوار ساڵەکە مکافئەی نهایەتی خدمە وەردەگرێ 12 مانگ 48 ملیۆن بەو بەو 48 ملیۆن بەڵام مۆزەفەکە لەبەر ئەوەی دواڕاتبی ناگاتە ملیۆن و نیوێک ئەگەر خەریزی کولیەش بێ لەوانەیە ملیۆن و نیوێک ملیێت و 600 هزار لێکی دەوە بۆ 12 مانگ هەموو پاداشتینی کۆتایی خزمەتەکەی ناگاتە 15 ملیۆن دینار ناگاتە 15 ینی جیاوازیەکە زۆر زۆر باش ئەجا ئەم ڕاتبە من لەگەڵەوە دام کە ئەم پاداشتەی کە هەیانە بۆ کاتی فەرمانت پەرلەمانتاری بۆ ئەوەی بتوانێ ملکەچی دەسەڵاتی تەنفیزی نەبێ، بتوانێ ئیش و کارەکانی خۆی بەڕێکا لەو مەنتیقەی کە لێی هەڵبژێردراوە لە ناو پەرلەمان بێ و یاسایە لە کاتی ئەو مووچەکەی زۆر بێ؟ بەڵێ لە کاتی ئیش و کارەکانی ئێ مووچەکەی زۆری بێت ئاساییە؟ مووچەکەی بای ئەوەندەی هەبێ کەوا بتوانی پێی بژی بەڵام نەک جیاوازیەکی زۆر هەبێ لەگەڵ خەڵکی تر چونکە خەڵکی تریش لەو وڵاتە هاوڵاتیە و پێویستی بە پێداویستەکانی ژیان هەیە ئەم مووچەکە بە هەر حاڵ بەڵام تۆ کە دێ تەقاعود دەبێ بسانە ئەم چوار ساڵە وەجبەیەک دێ وەجبەیەک دێ 110 کەس چوار ساڵی تر وەجبەیەکی تر 110 کەس تا ئێستا ئێمە چەند وەجبە هینی کرد تەخەڕوجی کرد ئەمە خولی پێنجە هەمووی ئەمە لەسەر داهاتی ئەم وڵاتە دەبێت بە بارێک کەوا بەڕاستی نەتوانین لە کاتێکدا زۆربەی ئەوەی کە دەچێت بۆ پەرلەمانتار زۆربەی کەمێکی هەیە کە وەزیفەی نەبووبێ زۆر ئاساییە دوای ئەوەی کە تەواو دەبێت بگەڕێتەوە سەر وەزیفەکەی خۆی و ئەو ماوەشی بە خزمەت و بە پێویست بۆ حساب دەکرێت بۆ ئەوەی ئەمەش نابێتە بار ئەمە تۆ لێرەدا یەکسانی تەحقیق دەکەی لە نێوان هاوڵاتیاندا بەڵام ڕەنگە مەسەن تۆ وەکو پێم وتی یانی ئەم جیاوازیە ئەمە هەر لە موچەکە هەیە ئەنجا ئەم جیاوازیە بەیانی لە تەقاعودەکەش دەمێنێ ئەگەر مەجال بدەی یەک دەقە بەس. ناوبڕێکمان هەیە دەگەڕێمەوە دوایی گەڕێمەوە خزمەتت ببورە بەڵێ بینەرانی بەڕێز ناوبڕێکی کورت و دەگەڕێینەوە لات. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ دروستکردن و بڵاوکردنەوەی ڕێکلام. تۆپ ئارت. ئایا تا ئێستا کێشەی کارەبات هەیە؟ بێزار بوویت لە کێشەی کەمی کارەبا و بڕانی بەردەوامی؟ بەدوای کارەبایەکی بەردەوام و بێ کێشە و تێچووی کەمدا دەگەڕێیت؟ ئەوە فانسی پاوەر سەرجەم ئەو کێشانەی بۆ چارەسەر کردوویت بە دانانی سیستەمی سۆلار و وەرگرتنی وزە لە خۆرەوە بە بەکارهێنانی باشترین مەوادی ستانداردی جیهانی کە سەرجەمیان گرنتی چەندین ساڵیان لەگەڵدایە بە سەرپەرشتی ئەندازیار و ستافی شارەزا و بە ئەزموون کارەکان جێبەجێ دەکرێن. ئەم سیستەمە دوورە لە تێکچوون و هیچ تێچوویەکی ڕۆژانەی نییە، هەروەها بە دۆستی ژینگە ناسراوە و ژینگە لە پیسبوون دەپارێزێت. فانسی پاوەر بۆ داهاتوویەکی ڕووناکتر. ناونیشان، سلێمانی، شەقامی مامۆستایان، نزیک شەقامی قەنات، تەلاری جاسەنە. 0773 153 85 80. جارێکی تر سڵاوتان لەبێت بینەرانی بەڕێز کاک دکتۆر ئەگەر بە کورتی تێبینیەکت مابوو بۆی بچینەوە لای کاک تێبینیەکەم لوقمان. ئەوە بوو گوتم لە فەترەی ئەوە کە لە وەزیفەدانە دوای ئەوەی کە دەچێ خانەنشین دەبێت دەبێ بە بارگرانیەک لەسەر میزانیەی ئەم وڵاتە ئینجا خۆ من هەر مەبەستم پەرلەمانتار نییە ئێستا ئێمە هەر دەڵێین پلە باڵاکان پلە باڵاکان پلە پۆستی سیادیە کە بریتیە لە وەزیر و پەرلەمانتار وەزیر و سەرۆکی هەرێم و پەرلەمانتار بڵێین بەڵام سەرۆکی لە خوار وەزیرەوە بەڵێ. وەکیل وەزیر و مدیر عام و ئەمانە هەمووی پێویستە بە کەفائەتی خۆیان ببن بە مدیر عام یەعنی تۆ کەسێک دەکەی بە مدیر عام لە بوارێکی دیاریکراوە دەبێ لە ڕووی شەهادەوە لە ڕووی شارەزایەوە لە ڕووی تەجروبە و ئەزموونەوە هەمووی هەبێ واتە پاش لانی کەم 15 ساڵ خزمەتی هەبێت ئەگەر بیکەی بە مدیر عام یان 20 ساڵ خزمەتی هەبێت بیکەی بە مدیر عام ئەو وەختە ئەم مدیر عامە بەپێی بەپێی ئیستحقاقاتی خۆی تەقاعود دەبێت زەرەر ناکا بەڵام تۆ لەگەڵ ڕێزم خزمەتی نییە شەهادەیەکی بەرزی نییە تۆ دەیهێنی دەیکەی بە مدیر عام دەشتەوێ بە پلە باڵای داننێی و یعنی ئیمتیازی دێی دەینە پلە باڵا لە هیچ وڵاتێک نییە چونکە هەموو پۆستی ئیداری هەموو پۆستە ئیداریەکان وەزیفە ئیداریەکان لەسەر کەفائەت و لێوەشاوەیی و تەخەسوس دادەنرێ لە وەکیل وەزیرەوە تا خوارەوە بەڵام لای ئێمە لە وەزیرەوە تا گزیر هەمووی لەسەر ئەساسی بە شێوەیەک دانراوە لەسەر ئەساسی تەزکیەی حیزبی و ئەمانە لەگەڵ ڕێزم ئەوە جیاواز ناکرێن جایەک یەک ئەوەی تر مەسەلەی پاشەکەوت و حسابی ختامی حسابی بانکی کراوە ئەمانە بەڕاستی ئەم حسابی بانکی ئەمان ئێستا لای ئێمە ساڵ بۆ بە نۆ مانگ ساڵ ئەوە دوو ساڵە تەقریرێکە عەلا سەر پاشەکەوتیان چاک کرد بەڵام ساڵ بۆ بۆ نۆ مانگ باشە لە کاتێکدا حکوومەتی هەرێم وەکو هەموو شتێک دەنێرێ نەوت کێشەی نەمایە لەگەڵ بەغدا کێشەی نەماوە باشە داعی هەیە موبەریر هەیە ئەمە دوو ساڵە تۆ من ئێستا مانگی یەکە ئەمە مانگی یەکە کۆتایی مانگی یەکە مووچەی مانگی دە وەربگرم پاریش نۆ مووچەمە گرتە ئەم ساڵیش کەواتە بۆ حسابە بێت دەبێ هەر نۆ مووچە وەگرم ساڵێک تر بگرم ئەی بەرنامەی ئەم حکومەتە چییە ئەی چاکسازی ئەم حکومەتە لە کوێیە ئەی بۆ ئاورەک لە خەڵک ناداتەوە ئەی ئەم قانونە چاکسازیە کە کە دێ باسی پلە باڵاکان دەکا ئەی بۆ باسی پلە نزمەکان ناکە بۆ باسی مۆزەف فەرمانبەر بە گشتی ناکە کە ئەمە تقریبان 16 17 ساڵە ڕاتب زیاد نەکراوە هەر ئەو ڕاتبەیە لەگەڵ ئەوەش کەوا بۆ دەبێت زیاد بکرێت پێی؟ بەڵێ بەڵێ لەبەرئەوەی زەحمەتی ژیان زیاتر بووە پێویستە وەنیە ئێستا تۆ کە ئەگەر ئەگەر ملیۆنێک دینارت هەبێ ئەمڕۆکە ئەمڕۆکە ناتوانی بەو ڕەفاهێتە پێی بژی کە لە ساڵی 2005 و 6 پێی دەژیای بەڕاستی ئەم جیاوازیە دەبێت تۆ ساڵ بە ساڵ دیراسەی ئەمە بکرێت. سپاس دەکەم دەگرێم وەلا دواتر زۆر سپاس دکتۆر کاک لوقمان بگەرێم وەلای بەڕێزت سەبارەت بۆی کە بەڕێز وتت هەندێکیان موزایەدە دەکەن مەسەلەن ئەوانەی کە فۆرمیان پڕکردەوە بەڵام قسە لەسەر ئەوەش هەیە ئەوانەی کە بۆ نمونە دەسەڵاتن وەکو پەرلەمانتارانی مەسەلەن یەکێتی و پارتی ئەگەر خانەنشینی کە ڕەش ڕەتیش بکەنەوە ڕەنگە کێشیان نەبێ و سەرچاوەی داهاتی دیکەیان هەبێ. وەڵا من نازانم سەرچاوەی داهاتی تر لە کوێ هەیە ینی خانەنشینی ئەمە بڕیارێکە دراوە تاکی دەکەمەوە لە فراکسیۆنی ئێمە ژمارەیەک لە پەرلەمانتاران ڕەتیان کردوێتەوە و خۆشیان ئەڵێن ئێمە چینەوە سەرکارەکەی پێشویان لە فراکسیۆنە جیاوازەکانی تریش ئەم حاڵەتە هەیە بۆیە مەسەلەن سەرچاوەی داهاتی تر چی؟ من ئەگەر کادری حیزبەکەم بم بەیانی بچم کار بۆ حیزبەکەم بکەم و پاداشتێکی مالیم بداتێ خۆ کارێکی خراپە ئەمە تەئسیر لەسەر بودجەی گشتی و لەسەر ئەوە ناکا بۆیە ئەمە قسەیەکی زیاتر با بڵێین پاساوێکی بێ بنەمایە ئەمەی کە ئێستا کراوە برای بەڕێزم کاک دکتۆر شۆڕشیش ئاماژەی پێدا مەسەلەی پڕکردنەوەی فۆڕمەکە ڕاستەکەی ئەمە دەستپێشکەریە بە ئاراستەی مزایەدەکردن بەسەر یەکتردا بەداخەوە ئەم دیاردەیە لە پەرلەمان هەبێت ئەندامی پەرلەمان مزایدە باشە لە ڕووی یاسایەکەوە چۆنە؟ کەی خۆیدا بکات بێگومان لە مادەی لە مادەی حەوت لە مادەی حەوت بڕگەی چوار بڕگەی چواری زافە کراوە کە دوای سی ڕۆژ لە جێبەجێکردنی ئەم یاسایە لە دەرچوونی ئەم یاسایە پەرلەمانتار ئەتوانێت داواکاری پێشکەش بکات بە سەرۆکی دیوانی پەرلەمان بۆ ئەوی بارەزوومەندانە خانەنشینەکەی ڕەت کاتەوە بگەڕێتەوە سەر وەزیفەی پێشوو من بیرمە لە خولی ڕابردوو وابزانم خولی سێ بوو یەکێک لە مامۆستایەکانی زانکۆ. ئەیوێست بگەڕێتەوە سەر وەزیفەکەی پێشوو بەڵام وتیان قانونەکە ڕێنادا ئەمە لەم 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 یاسایەدا ئەم دەرفەتە کراوەتەوە کە کەسێک ئەگەر بیەوێ بگەڕێتەوە سەر وەزیفەی پێشووتر ئەتوانێ بگەڕێتەوە سەر وەزیفەی پێشووتر وەک ئاماژەشم پێدا ئەم یاسایە ڕێژەکە بە شێوازێک ڕێکخراوە کە فرسەت ئەدرێ زیاتر ئەوانەی قازانجیانە بچنە سەر وەزیفەکەی خۆیان ئەمانەیان ئیختیار بکەن یەک دوو کاکە ئەم ئەم پرۆژە یاسای هی پەرلەمان نیە ئەم پرۆژە یاسای حکوومەت ناردی حکوومەت ئەڵێ خانەنشینی 80% ئەکەمە 70 واتە 10% کەمی کردوێت ئێمە هاتوین لە سەدا هەفتایەکەمان قبول نەکردووە لە سەدا پازدەمان دەست پێ کردووە کە ڕەنگە ئێمە لێت ناشارمەوە ئەمە لەلایەن بەشێک لەو بەڕێزانەی کە پەرلەمانتار نین گلەیمان هات بێتە سەرێ کە بۆ ئەوەندە کەمتان کردەوە بە ڕێژەیەک سەر باقی ئەوەی کە ئەمەش هێشتا جێگای ڕەزامەندی هاوڵاتیان نیە من لە نیگەرانیەکان تێ ئەگەم بەشێک حەقیان ئەگرم بەوەی کە ئەبوایە ئەبوایە موچەی خانەنشینی مەدەنی لە 400 هزار دینار کەمتر نەم ئەمە تەسبیت کرابا ڕەنگە ئەو کات فەهم و تێگەیشتن بەرامبەر بە ئەم یاسایە باشتر بووبایە بەڵام هێز هێزە ئۆپۆزیسیۆنەکان بەڵێ. بەڵێ سەبارەت بە فۆرمەکە یانی هەندێک ئێستا من قسەم لەگەڵ هەندێک یاساناس کرد وتیان ئەوەی کە لە یاساکەش چەسپێنراوە بۆ نمونە ئەگەر یاساکەش بکەوێتە بواری جێبەجێکردنەوە دوایی پەرلەمانتاران داواکاری پێشکەش بکەن لە کۆتایی خولەکە هەر دەتوانن خۆیان خانەنشین بکەن ئەم کەم کورتەی تێدایە؟ نا نا سەرۆکایەتی پەرلەمان لە ڕێگای سەرۆکایەتی دیوان چونکە مامەڵەی خانەنشین بوونیان لەوێوە ئەکرێ ئەتوانن داواکاری پێشکەش کەن ئێستا هیچ فۆرمێک وجودی نییە هیچ فۆرمێک نییە چونکە ئەم یاسایە دوێنێ ناردرا بۆ سەرۆکایەتی هەرێم وەکو با بڵین دیارە ڕوون نییە ئایا سەرۆکایەتی هەرێم پەسەندی ئەکا بەشێک لە هاوڵاتیان داواکەن سەرۆکی هەرێم ئەم یاسایە ڕەفز ڕەت بکاتەوە کاتێک کە ڕەتی کردەوە قیمەتی نامێنێ ئەبێ جارێکی تر دیسان پەرلەمانی کوردستان دابنیشێ بۆ ئەوی گۆڕانکاری تێدا بکا بۆیە ئەم یاسایە تاکو ئێستا پەسند نەکراوە بەشێک تاکی دەکەمەوە بۆ مزایدە هاتوون مراجعەی دیوانی سەرۆکایەتی پەرلەمانیان کردووە کە ئێمە فۆڕم پڕەکەینەوە سەرۆ دیوانی سەرۆکایەتی پەرلەمان وەکو عرمەتێک کە ئەندامی پەرلەمانە ڕێزی گرتوون ئیستقبالی کردوون بەڵام هیچ فۆرمێک وجودی نییە هیچ فۆرم کە فۆرم وجودی نەبی تۆ چی پڕێکەیەوە بۆیە ئەم یاسایە تاکو ئێستا نەبۆتە یاسا ئەم یاسایە عموم نەچۆتە ناو تەفاسیل ئەم یاسایە دەڵێت دوای 60 ڕۆژ سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران پەیڕەوێک دەرکا بۆ شێوازی جێبەجێکردنی ئەم یاسایە ئەمە نەکراوە دوای 90 ڕۆژ واتە دوای سێ مانگ لە دەرچوونی یاساکە یاساکە جێبەجێ کرێ چەند قۆناغێکی ماوە بەڵام ئەمانە دەستپێشکەریان کردووە دەستپێشخەریان کردووە لەوەی کە ئەڵێن مووچەی پلە باڵاکان ڕەتەکەینەوە، ئەمە ڕەنگە جۆرێک لە مزایەدەی سیاسی بێ یان جۆرێک پەیوەندی بە ململانێی دوو هێزی سیاسی باشە کاک لوقمان بە کورتی گەر وەڵامی پرسیارەشم دەیت و دواترش دەگەڕێینەوە لای بەڕێز بەس سەبارەت بەوەی کە یانی ئەم پرۆژە چاکسازیە یانی هەڵای زۆری لەسەر دروست کرابوو کە چاکسازی گەورە بە دوای خۆی دادەنێ بەس ئێستا بۆ نمونە وەزیری دارایی ئەم ڕۆژە لە ناو پەرلەمان وتی خانەنشینی بڕگەی پلە باڵاکان ڕەنگە دە ملیار بگەڕێنێتەوە بۆ حکومەت کەمتر لە دە ملیار دینار مەسەلە ئایا بۆ تا ئێستا مەسەلەن دەست بۆ مەسەلەی مەلەفی نەوت نابن کە خۆتان مەسەلەن پەرلەمانتارەیە دەڵێ نزیکەی مەسەلەن 300 ملیار لە داهاتی نەوت مانگانە ناگەرێتەوە خاڵە سنووریەکان مەسەلەن 50 ملیار گەندەڵی تێیە 50 ملیار دینار. ئێمە لەو بارەیەوە من ئەوەی پەیوەندیدارە بە فراکسیۆنەکەی خۆمان کار لەسەرەوە ئەکەین کە پرۆژە یاسایەکە ئامادە بکەین بۆ چاکسازیکردن لە داهات و منیش لەگەڵ ئەوەم، ئەمە ڕێکخستنەوەی پلەی وەزیفی و مووچەی خانەنشینی سەربازی و پلە باڵاکانە، ئەمە ناچێتە چوارچێوەی ئەوەی کە با بڵێین بڵێین چاکسازییەکە لەم وڵاتەدا کە دواجار کاریگەری زۆری لەسەر بودجەی حکوومەت هەبێ. ئەگەر حکوومەت چاکسازیی ڕاستەقینەی ئەوێ چاکسازی لە داهات ئەکرێ من هاوڕام لەگەڵ ئەوە، چونکە لە داهات لە داهاتی نەوت و گاز و لە ڕسوماتی ناوخۆ و لە داهاتی خاڵە گومرگیەکان و سەرەڕای ئەوە بوارێکی زۆر بۆ هەدەردانی سامانی گشتی یان گەندەڵی لە یاسای وەبەرهێنان هەیە، یاسای وەبەرهێنان فرسەتێکی گەورە، کەلێنێکی گەورەی کردۆتەوە بۆ ئەوەی داهاتی گشتی بە هەدەر بچێ و خەڵکانێک لەسەر حیسابی ئەم حکوومەتە و ئەم میللەتە دەوڵەمەند ببن، ژمارەیەکی زۆر زەویان بدرێتێ، زەوی تاپۆ بکەن، با بڵێین فرسەتی گەورەیان درێتێ، بۆیە پێش هەموو شتێک ئەبێ پەرلەمانی کوردستان لە وەرزی داهاتوودا یاسای وەبەرهێنان هەموار بکاتەوە بۆ ئەوەی ئەو بوارە گەورەی تێدا نەمێنێ، بۆیە چاکسازی لەمە ئەکرێ، من ئومێدەوارم بتوانین لە وەرزی داهاتوودا دەست بۆ ئەم ئەم فایلە ببەین کە پێی ئەگۆترێ چاکسازی کردن لە داهات، ئەمە خاڵێکی گرنگە بە ئاراستەی گێڕانەوەی داهات و چارەسەرکردنی ئەو قەیرانە دارایی کە حکومەتی هەرێمی کوردستان لایەزال ئەڵێ قەیرانی داراییم هەیە. بەڵێ بەڵێ سوپاست دەکەم دواتر گەڕێمەوە لای بەڕێز دکتۆر سەبارەت بە خانەنشینی پلە باڵا ئێستا مەسەلەن بۆچوونی. جیاوازی هەندێکیان دەڵێن مەسەلەن ڕەت بکرێتەوە باش هەندێکیان دەڵێن پەرلەمانتار ڕەتی نەکاتەوە لەبەرەوەی حکومەت دەستێکی نائەمینە خۆی مەسەلەن بیدات بە پڕۆژە و بەڵام بەڵێن بدە سەرنجی بەڕێزت لەو بارەیەوە. وەڵای ئەمە یعنی وتم ئێمە تەعامول لەگەڵ قانون دەکەین مەفروزە پەرلەمانتار تەعامول لەگەڵ قانون بکە ئیتر کە خۆی ڕەفزی کردەوە بە ئاشکرا لە ناو پەرلەمان لەگەڵ یاساکە نەبوو بە زۆرینەی دەنگ دەرچوو ئیتر ئەو واجبی خۆی بەجێ گەیاند ئەوەی تر ناچم وەری بگرم بەڵام کە چووم وەرم گرت و بیدەم بە خێرخوازی یعنی من شتێکی ناحەقم وەگرتووە شتێکم وەگرتووە کە خۆم باوەڕم پێ نییە ئەمجا چم لەو لاوە بە ئیشی چاکسازی سەرفی دەکەم هیچ لە مەوزوع ناگۆڕێ من شتێکی ناحەقم ئەی خەڵک لە بەرم چیە ڕەنگە بڵێ بگەڕێتەوە هەر بچێتەوە ئەنی باوەری نادیاری حکومەت کە با بچێتەوە بۆ حکومەت من باوەڕم پێ نییە وەری ناگرم دەگەڕێمەوە ئەگەر وەزیفەیەکم هەیە ئەگەر وەزیفەیەکم هەیە دەگەڕێمەوە سەر وەزیفەکەی خۆم ئەگەر وەزیفەیەکم نییە ئیشێکم هەبووە پێشتر دەچمەوە سەر ئیشەکەی خۆم وەری ناگرم ئەگەر باوەڕم پێ نییە و ئەمەش بەڕاستی وەکو وتم یانی هیچ ئەساسی نییە بەڵام ئەوە لێرە خراوەتە سەر ئەوە بۆیە یعنی مەسەن لە عێراق دوو سێ جار لە 2014 مەحکەمەی ئیتحادی ئیلغای کردەوە لە 2018 مەحکەمەی ئیتحادی مەسەلەی خانەنشینکردنی پەرلەمانتارانی ئیلغا کردەوە لە کە لە قانونی ئەنجومەنی نوێنەرانی ژمارە 13 ساڵی 2017 هاتبوو ئەوەی گرنگە یعنی ئەمە مەسەلەیەکە من دوای 28 ساڵ لە حکومڕانی ئەم هەرێمە کە ساڵێکە ئەم قانونە دیعایی بۆ ئەکرێ چاکسازی ئەگەر ئەمە چاکسازیەکە بێ وامان لێ دەکا ڕەشبین بین لەوەی کە ئێمە 28 ساڵی تریش لەناو هەمان دۆزەخ ئەخولینەوە لەناو هەمان سەر لێ شێواوی ئەخولینەوە چونکە ئەمانە ئەگەر مانەوێت چاکسازی بکەین چاکسازی بە قانون دەکرێت بەڵام قانون دەبێ بە یەک چاو سەیری هەموو کا بێ بنەما گشتیەکانی دەستوری بنەما ئەساسیەکانی دەستوری وڵاتان مەبدەئی مساوات مەبدەئی هاوڵاتی بوون ئەوە بەرجەستەکە بەڵام ئەم قانونە ئەمە ئەمەی نەکردووە من تێبینیم لەسەر قسەکانی کاک لوقمان دوو جار دەڵێ ئەم قانونە ئەم پرۆژەیە پرۆژەی حکوومەتە ی پەرلەمان نییە کاکە ئێوە پەرلەمان ئێوە متمانەتان بە حکوومەت داوە ئەگەر حکوومەت بە قسەی ئێوە نەکات دەتوانن متمانەی لێ بستێنەوە ئەی پەرلەمان بە متمانەی ئێوە دەست حکوومەت بە متمانەی پەرلەمان دەست بەکار نەبووە ئەی بۆ دێتە پەرلەمان بۆ ئەوە نایە کە تۆ لەسەر ڕازی بی ئەگەر پەرلەمان کەواتە تۆش وەکو حکوومەتەکە لەسەری ڕازی یعنی ئەوە نییە مبرر نییە پەرلەمان حکومەتی دروست کردووە، پێویستیشە حکومەتیش بەرپرسیارە لە بەرامبەر پەرلەمان، ئەگەر بێت و بەرنامەکەی حکومەت وا نەبێ لە خزمەتی گشتیدا بێ پەرلەمان دەتوانێ ڕێی لێ بگرێ نەیەلێ ئەم قانونە یاخود بەرنامەکەی بێنێتە پێشەوە. هەروەها ئێستا ئێمە پێویستمان بە قانونێکی خانەنشینی موحەدە بەڕاستی وەکو بەغدا ئێستا ئەمە قانون دەکراوە لێرە بەرکار بکرێ؟ دەکرا مەسەن ئێمە وەکو قانونەی بەغدا مەسەن و قانونەی بەغدا کە لەم ماوانەش دەرچوو ئەوەی کە لە 2014 دەرچوو حەدی ئەدنای ڕاتبی دانا بە 400 هەزار ئێستا لەم قانونە تقریبا کراوە بە 500 هەزار کراوە بە 500 هەزار عمری دیاری کردووە لەم قانونە چاکسازیی پەرلەمانی کوردستان بڕگەیەک هەبوو، مادەیەک هەبوو دەڵێ فەرمانبەر ئەگەر 45 ساڵی خزمەت تەمەن بێ و 25 ساڵی خزمەتە بێ 15 ساڵی خزمەتە بێ خانەنشین دەبێ ئەمەیان ئەمەیان لاداوە ئەمەیان نێشتوە ئەمە لە ناو قانونی بەغدا هەیە لە ناو قانونی کە ئەم ساڵ دەرچووە لە بەغدا هەیە ئەمجا کۆمەڵێشی تر لەم قانونی بەغدا هەیە مەسەن کە دەکرا لێرە جێی بکرێتەوە لەناو ئەم قانونە بەڕاستی ئەمجا قانونێکیان دەرکردبا ئەگەر چاکسازیان دەوێت بەڕاستی بەدوای چاکسازی دەگەڕێن ئەگەر ئەگەر قانون قانونێکیان دەرکردبا قانون إلغاء امتیازات المالیە للمسؤولین في الدولة وەکو ئەوەی لە بەغدا دەرچووە یعنی ئەمە دەسەڵاتەکانی پلە باڵاکانی دیاری کردو لەوەی ڕاتبیان چۆن بێ ئۆتۆمبێل و پاسەوان و ئەمانە هەموو دیاری کردووە یعنی کێشەکە لە لای هاوڵاتی نیە کێشەکای لە لای پلە باڵاکانە لە لای ئەوانەی کە هێناویانە بە ناوی پلە باڵا بۆیە پێویستە ئێمە باشە کاتم زۆر ئێمە بەس بە کورتی ئەگەر ئەمانە قسەکان پوخت کەین ئەگەر پرۆژەکە چی تێدا بووە چاکسازی دەبێت چی بکەن چاکسازی ئەوەیە کە تۆ دەبێت لە بەرزەوە لە لە پێیژەکە لە سەرەوە تۆ دەست پێ بکەیت لە خوارەوە کێشە نییە لە سەرەوە کێشەکان لە سەرەوەی ئەگەر لە سەرەوە پاچی نەکەیتەوە یەعنی لە خوارەوە پاکی کەیتەوە هەر پیس دەبێتەوە دەبێت لە سەرەوە بێ لای لای پلە باڵاکانە لای ئەوانەیە کە بە پلە باڵا تەقاعود بوون کە ڕۆژێک وەزیفەیان نەدیوە کە خزمەتیان نییە بە وەزیر تەقاعود بووە خەڵکی وا مەسەن عائیلەی وا هەیە ژن و مێرد بە وەزیر تەقاعود بوون کە ڕۆژێک وەزیفەیان نەکردووە لەم وڵاتە بۆیە ئێمە پێویستمان بۆیە بەڕاستی کە قانونێک دەرکەین ئەم مەسەلەیە ئەم مەسەلەیە چارەسەر بکەین مەسەلەی پەرلەمانتار مەسەلەی وەزیر و پلە باڵاکان، بەڕێوەبەرە گشتییەکان بە شێوەیەک بێ کە ئەمانیش یعنی بە شێوەیەک بێ کە ئەمانیش عەدالەتێک تحقیق کەین بەس ئێمە ئیش بۆ داهاتوو بکەین بەڵام ئێمە هەر لەسەر ئەم غەڵەتانە بڕۆین بە هەمان شێوە بە هەمان شێوە ناتوانین لە هەمان دەوامە دەسوڕینەوە لە نەوان لە هەوان حەلقەی بەتاڵ دەسوڕینەوە چەند ساڵی پێ دەستیان بۆ چاکسازی بچووک بردووە لەم پرۆژەیە بە کورتی من تەسەور دەکەم شتێک گۆڕانکاریەک نایە. سپاس دەکەم سپاس دەکەم کاک لوقمان دوا پرسیارشم بۆ بەڕێزتان ئێوە وەکو پەرلەمانتاران بەڵێن دەدەن بە خەڵک وەکو بەڵێن کە مەسەلەن بتوان دەست بۆ داهاتی نەوت بەرن بۆ خاڵە سنووریەکان ئەو قۆرخکاری هەیە ئەو تاڵانەی کە لە خاڵە سنووریەکانە لە بواری وەبەرهێنان بەڵێن دەدەن؟ پەرلەمانی کوردستان بڕیاری دابوو کە لەم کۆتایی ئەم وەرزی یاسادانانە دانیشتنێکی تایبەت بە خاڵە سنووریەکان بکە بەڵام حکوومەت با بڵین وتیان ئێمە پێویستیمان لیژنەیەکمان داویستە داناوە پێویستیمان بە دراسەی زیاتر هەیە بۆیە بۆ وەرزی داهاتوو هەڵیگرین ئێستا پەرلەمانی کوردستان سەرگەرمی دراسەکردنێکی وردە لای فراکسیۆنە جیاوازەکان بۆ ئەوەی دانیشتنێکی تایبەت لەسەر خاڵە گومرگییەکان بکرێ، بێگومان ئێمە ئەندامی پەرلەمانی کوردستانین، بەر لەوەی نوێنەری حیزبەکانمان بین، نوێنەری خەڵکین و مەسئولیەتی تاریخیمان لەسەر شانە و سوێندمان خواردووە کە ئەبێ بەرژەوەندیە باڵاکانی میللەتەکەمان لە پێش و هەموو شت لەبەر چاو بگرین. بۆیە ئەمە واجباتێکی نیشتیمانی نەتەوەیی ئەخلاقییە لەسەر شانمان، ئەبێت پێداگری بکەین لەسەر چاکسازی و ئەبێ چاوپۆشی نەکەین لە هەموو ئەو گەندەڵیانەی کە لەم وڵاتەدا ئەکرێت لە کەسێک کە بیوێ سامانی گشتی بەهەدەر ببا بۆیە ئەرکێکی نیشتیمانی نەتەوەیی تەئکید دەکەم ئەخلاقی لەسەر شانمانە لە وەرزی داهاتوودا دەست ببەین بۆ چاکسازی کردن لە داهات لەوانەی کە ئاماژەمان پێ کرد. بەڵێ زۆر سوپاس زۆر سوپاس بۆ بەڕێزان لوقمان وەردی ئەندامی پەرلەمانی کوردستان لە هەولێرە هەرا دکتۆر شۆرش حەسەن مامۆستای زانکۆ پسپۆڕی یاسایی لە ستۆدیۆی سەرەکی سوپاس بۆ ئێوە بینەرانی بەڕێز سوپاس بۆ هاوکارانم تا بەرنامەیەکی دیکە خواتان لەگەڵ.